خوای بەخشندە و میهرەبان قوتابیانی خۆشەویست دووبارە پێتان گەیشتینەوە بۆ ڕوونکردنەوە و ڕاڤەکردنی بابەتێکی نوێ لە بابەتی زمان و ئەدەبی کوردی پۆلی دەیەمی زانستی وێژەیی. ئەمڕۆ دێینە سەر بابەتێکی نوێ ئەویش بریتیە لە بابەتی کاری داڕژاو یاخود کاری داڕێژراو. با بزانین کاری داڕێژراو چیە؟ کاری داڕێژراو کارێکی ناسادەیە لە کارێکی سادەی واتادار و پاشگرێک یان پێشگرێک پێک دێت یاخود لەگەڵ هەردووکیان پێک دێت. واتە لە کاری داڕێژراو پێویستمان بە کارێکی سادە هەیە، تۆ دەبێت کارێکی سادەت هەبێتن. ئینجا لەگەڵ ئەم کارە سادەیە پێویستت بە شتێکی تریشە کە لەگەڵی بێ بۆ ئەوی کاری داڕێژراو دروست بێ، ئەویش یاخود دەبێ پێشگرێکی لەگەڵ بێ یان پاشگرێکی لەگەڵ بێ یاخود جاری وا هەیە هەردووکیی لەگەڵ دێتن، واتە کارە سادەکە پێشگر و پاشگری بەیەکەوە لەگەڵ دێ، ئێستا زیاتر ڕوونی دەکەینەوە. بەم شێوەیەی خوارەوە. یەکەم جۆر لە کاری داڕێژراو هەمانە بریتیە لە پێشگر کۆکاری سادە. ئەگەر سەیری ئەو وشانە بکەین، هەڵواسی، هەڵبڕی، ڕاکرد، ڤەکرد، داخست، وەرگرت، پێکرد، ڕوونیشت، ڕووکرد، هەموو ئەمانە ئەگەر سەیر بکەین لە پێشگر لەگەڵ کارێکی سادە پێکهاتووە. پێشگر، ئەوانە هەمووی پێشگرن. ئەوانە پێشگرن لەگەڵ کاری سادە هاتوون. ڕوو، ڕوو. ئەوانە، ئەوانەی کە دەستنیشانمان کردووە، ئەوانە پێیان دەگوترێت پێشگر. لەگەڵ کارێکی سادە هاتووە، واسی، بڕی، کرد، کرد، خست، گرت. هەموو ئەوانە کاری سادەن. پێشگرێکی لە پێش هاتووە، بەیەکەوە چیان دروست کردیە؟ کارێکی داڕێژراویان دروست کردیە وەکو لێرانە لە پێش چاومانە. تێبینی، ئەو پێشگرانەی کە لێرە هەمانە، پێشگرەکان هیچ واتایەکیان نییە، بەڵام ئەگەر بە پێش کارەکانەوە لکان واتای نوێ دروست دەکەن بەم شێوەیە. ئەو پێشگرانەی کە لێرانە هەمانە بە تەنها هیچ واتای نییە، بۆ نموونە هەڵ ئەگەر بە تەنێ وەری بگری هیچ واتایەکی نییە، بەڵام کاتێک بە پێش کارێکەوە دەلکێتن، بە پێش کارێکەوە دەلکێ واتایەکی نوێ دەبەخشێتن. واتایەکی نوێ دەبەخشی کە هەر یەکێک لەو پێشگرانە واتای تایبەت بە خۆی هەیە. بۆ نمونە پێشگری هەڵمان هەیە کە هەر کاتێک بە پێش کارێکەوە لکا، بە پێش کارێکی سادەوە لکا، چ واتایەک دەگەینێ؟ واتای بەرزی بۆ سەرەوە دەگەیەنێ. ئەگەر سەیری ئەو وشانە بکەی، هەڵفڕی، هەڵدا، هەڵواسی، هەڵکرد، هەموو ئەوانە ئەگەر سەیری بکەین واتای بەرزی، واتای بۆ سەرەوە دەگەیەنێتن. کەواتە هەر کاتێک پێشگری هەڵت بینی بە کارێکی سادەوە لکابوو، دەڵێی هەڵ واتای بەرزی و بۆ سەرەوە دەگەیەنێ. پێشگری دامان هەیە واتای بۆ خوارەوە دەگەیەنێ، بە پێچەوانەی هەڵ. پێشگری دا واتای بۆ خوارەوە دەگەیەنێتن. ئەگەر سەیری ئەو نموونانەش بکەین زۆر بە وازحی دیارە. داگرت، دانیشت، داماڵی، داکەوت، داڕما، دابەزی. هەموو ئەو وشانە واتای بۆ خوارەوە دەگەیەنن. هەموو ئەو وشانەی کە لێرانەدان واتای بۆ خوارەوە دەگەیەنن بەهۆی پێشگری دا. سێیەم، پێشگری ڕامان هەیە کە واتای بزووتنەوەیەکی ڕاستەوخۆ پیشان دەدات، واتە جووڵەیەک، بزووتنەوەیەکی ڕاستەوخۆ پیشان دەدات. ڕاماڵی، واتە شتێک لە شوێنێک بگوازیەوە، بجوڵێتن، بزووتنەوەیەکی تێدا بێتن. ڕاکێشا، ڕاپەڕی، ڕاگرت، ڕاخست، هەموو ئەوانە واتای بزووتنەوەی ڕاستەوخۆ پیشان دەدەن بەهۆی پێشگری ڕا. چوارەم، پێشگری وەرمان هەیە، واتای چ دەگەیەنێ؟ واتای گەڕانەوە و شوێن گۆڕین، واتە هەم بە واتای شوێن گۆڕین هەم بە واتای گەڕانەوە دێتن. وەرگەڕە، کە دەڵێی وەرگەڕە، بۆ نموونە ئۆتۆمبێلەکە وەرگەڕا، ئەوە بۆ مانای شوێن گۆڕین دێتن. وەرگرت، دەڵێی من پێنووسەکەم لە تۆ وەرگرت، ئەو پێنووسە شوێنی گۆڕا. وەرپێچە، واتە پێچایەوە، واتە پێچایەوە. وەربادا واتە بای داوە واتە سوڕاوە بەرەو لایەکی تر سوڕاوە کەواتە چوارەم پێشگر وەر ئەویش بە مانای گەڕانەوە و شوێن گۆڕین دێتن. پێشگریش ترمان هەیە ڕوو واتای بزوتنەوەکە بۆ خوارەوە واتای بزوتنەوە و جوڵە دەگەیەنێ بەڵام بۆ خوارەوە ڕوونیشت ڕوو کرد ڕوو چوو ئەوە بە مانای جوڵەیەک دێتن بەڵام ئەو جوڵەیە بۆ خوارەوە دەگەیەنێ. دووەم، ئەوەی کە باسمان کرد ئێستا ئەوە بریتی بوو لە پێشگر کۆ کاری سادە، ئەوجارە هەمانە کاری سادە کۆ پاشگر، کۆ ئەو پاشگرانە، پاشگری ئەوە، پاشگری ئاند، پاشگری ڤە لەگەڵ پاشگری ئەڤە. با بزانین چۆن. ئەگەر سەیری ئەو نمونانە بکەین، خوێندەوە، ئەو نمونانەی کە ئێستا لە پێش چاومانە، خوێندەوە، خوێن کارێکی سادەیە، ئەوە پاشگرە. کردەوە، کرد کارێکی سادەیە. سووتاند خۆی ئەوە پاشگری ئاندنی ئاندی چووتە سەرێ بەڵام ئەلفێک لە ناوچە لەبەرەوەی دوو بزوێن بە دوایەکتر دانایە کەواتە بەو شێوازە بووە سووتاند سووتا کارێکی سادەیە ڕژاند بە هەمان شێوەی سووتاند چووڤە پاشگری ڤەی لەسەرە خوارەڤە خوارڤە واتە خواردەوە پاشگری ئەڤەی لەسەرە هاتەڤە پاشگری ئەڤەی لەسەرە ئەگەر سەیری ئەو نمونانە بکەین ئەوە کاری سادەن بەڵام ئەمجارە پاشگری وەرگرتووە پاشگرێکی چۆتە سەر بەیەکەوە چیان دروست کردووە کارێکی داڕێژراویان دروست کردووە ئەو پاشگرەی کە لێرە هەمانە پاشگری ئەوە دەچێتە سەر کاری سادە و کارەکە دەکاتە داڕێژراو لەگەڵ ئەمەشدا ئەم گۆڕانیانە کاریانە پیشان دەداتن واتە هەر کاتێک پاشگری ئەوە کە دەچێتە سەر کارێکی سادە دەیکاتە بەکاری داڕێژراو بەڵام کە دەیکا بەکاری داڕێژراو ئەم گۆڕانکاریانەش پیشان دەدات هەر کاتێک کە پاشگری ئەوەمان هەبزانین گۆڕانکاریەکان چین یەکەم، واتای نوێ و جیا جیاواز لە کارە سادەکە دروست دەکات. خۆی برد دەڵێ بۆ نمونە دەڵێم برد من پێنووسەکەم برد واتە بە مانای بردن دێتن ئەی ئەگەر گوتمان بردەوە لێرە بە مانای واتای سەرکەوتن دێ دەڵێ ئێمە یاریەکەمان بردەوە لێرە بە مانای بردنی شتێک نایە بەڵکو بە مانای بردنەوە دێتن کردەوە بە واتای کردنەوەی شتی داخراو دێ، دەڵێی من دەرگاکەم کردەوە، من دەرگاکەم کردەوە. چووەوە بە واتای ڕەنگ چوونەوە دێتن، لێرە ئەو چوونەی کە ئەگەر لێرە سەیری بکەین بە مانای ڕۆیشتن نایەت، بەڵکو بە مانای ڕەنگ چوونەوە دێ. ڕەنگ چوونەوە واتە چۆن؟ بۆ نموونە دەڵێی ڕەنگی کراسەکە چووەوە، واتە ڕەنگەکەی گۆڕا، واتە ڕەنگەکەی گۆڕا. کەواتە لێرانە یەکەم واتای نوێ و جیاواز لە کارە. دووەم، بە مانای دووبارەکردنەوەی کارێک دێتن، هاتەوە، بردەوە، کردەوە. ئەگەر بێت و سەیر بکەین، لێرە بردەوە و کردەوە، لێرە هەمانە بە مانای دووبارەکردنەوەی کارێک دێ، لێرانەش هەمانە واتای نوێ و جیاواز لە کارە سادەکەدا دروست دەکات. چۆن جیای دەکەینەوە؟ لە ناو ڕستە بە واتای ڕستە ئەو کاتی جیای دەکەینەوە. ئەگەر بۆ نموونە کە گوتبووی من یارییەکەم بردەوە، ئەوە کاتی دەزانی بە مانای سەرکەوتن دێتن. ئەگەر گوتی من پێنووسەکەم بردەوە، ئەو کاتیت بە مانای بردنەوە و بە مانای دووبارەکردنەوەی کارێک دێتن. سێیەم، پاشگری ئەوە هەندێک جار واتای کارەکە تەواو دەکات، چونکە کاری وامان هەیە بە سادەیی واتایان نییە. پاشگری ئەوە، ئەو پاشگرە کە لەسەر هەندێک کارە بەبێ ئەو پاشگرە ئەو واتای ئەو کارە واتای تەواو ناداتن، واتە بە سادەیی واتای تەواو نییە. چۆن؟ ئەگەر سەیری ئەو نمونانە بکەین، حەسایەوە خۆی کاری حەسا ئەوها وەری بگرین بە تەنها پاشگری ئەوەی چۆ سەر ئەلێرە ئەوە ناوبەندە ناوبەندە دەبێ بچێتە سەری دەچێتە نێوانیان حەسا بە تەنها واتای نییە یعنی بۆ نمونە باسی حەسانەوەی کارێک بکەی ناڵێ من حەسام دەڵێ من حەسامەوە ئەو حەسایەوە کەواتە پاشگری ئەوەی دەبێت لەسەر بێتن بەبێ ئەو پاشگرە واتای تەواو نادا کولایەوە کولا پاشگری کولانەوە باسی برینێک بکەیت کە بکولێتەوە دەڵێ برینەکەم کولایەوە کەواتە لێرانە بەبێ پاشگری ئەوە واتای ناداتن بە هەمان شێوە دۆزیەوە لەریەوە خولایەوە چەند وشەی تریشمان هەیە کەوا بە پێ پاشگری ئەوە واتای تەواو نادات بەدەستەوە دێینە سەر تێبینیەکان لەسەر کاری داڕێژراو. لە بەرامبەر پاشگری ئەوە لە کرمانجی ژووروودا پێشگری ڤە بەکاردێتن. ئێمە پاشگری ئەوەمان هەیە کاتێک دەچێتە سەر کارێکی سادە دەیکات بە کاری داڕێژراو. ئەی لە کرمانجی ژووروو؟ لە کرمانجی ژووروودا پێشگرمان هەیە، پێشگری ڤەمان هەیە دەچێتە پێش کارەکە و دەیکاتە کاری داڕێژراو. ئەگەر سەیری ئەو نموونانە بکەین ئێمە دەڵێین کردەوە، ئەوان دەڵێن ڤەکرد. ئێمە دەڵێین کوژاندەوە، ئەوان دەڵێ ڤەمراند. ئێمە دەڵێین خواردەوە، ئەو خوێندەوە، ئەو دەڵێ ڤەخاند. خواردەوە، ڤەخار، بووەوە، ڤەبوو. کەواتە لە بەرامبەر پاشگری ئەوە چمان هەیە لە کرمانجی ژووروو؟ پێشگری ڤەمان هەیە. دووەم، پاشگری ئاندمان هەیە لە بنچینەدا ئاندنە. پاشگری ئاند خۆی لە بنچینەدا ئاندنە. دەچێتە سەر قەد، دەچێتە سەر ڕەگ، بەڵام هی تێنەپەڕ. چی لێ دەکات؟ چ گۆڕانکاریی لێ ڕوودەداتن؟ دەیکا بە تێپەڕ. ئەگەر سەیری ئەو نموونانە بکەین. ڕژا کاتێک پاشگری ئاندنی دەچێتە سەر، ڕژا خۆی قەدە و هەروەها قەدی چاوگی تێنەپەڕە. بۆ ئەوەی ببێ بە تێپەڕ، کە ئەوە لە وانەکانی داهاتوو بابەتێکی تایبەتمان هەیە بەو سەبارەت بەو بابەتە چۆن دەیکاتە تێپەڕ ئەو پاشگری ئاندنەی دەچێتە سەر ڕژا تێنەپەڕە پاشگری ئاندنی چۆتە سەر بووە بە ڕژاندن بووە بە تێپەڕ مێر ڕەگی کاری تێنەپەڕە پاشگری ئاندنی چۆتە سەر بووە بە مراندن و بووە بە تێپەڕ سەپا قەدی چاوگی تێنەپەڕە پاشگری ئاندنی وەرگرتووە بووە بە چاوگێکی تێپەڕ. کەواتە لێرانەش پاشگری ئاندمان هەیە لە بنچینەدا خۆی چییە؟ ئاندنە، دەچێتە سەر چاوگی تێنەپەڕ و دەیکا بە چاوگی تێپەڕ. ئەوە بریتی بوو لە بابەتی کاری داڕێژراو، کاری داڕێژراو گۆتمان کارێکی سادەیە لە پێشگرێک لەگەڵ کارێکی سادە یاخود لە کارێکی سادە لەگەڵ پاشگرێک یاخود لەگەڵ کارێکی سادە لەگەڵ هەردووکیان بەیەکەوە چ دروست دەکەن؟ بەیەکەوە کارێکی داڕێژراو دروست دەکەن. بەم شێوەیە هاتینە کۆتایی وانەی ئەوڕۆمان تا وانەی داهاتوو بە خوای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ.